ئەم کاتی تۆ بینەرانیش باش سنوور من ئێستا لە ناوچەی وستمنسترم ئەو ناوچەی کە پەرلەمانی بەریتانیا لێ نزیکە تۆزێک دەچێتە ئەو سەر نووسینگەی سەرۆک وەزیرانی لێیە بەجۆرێ ئەو ڕێکخراوانەی کە ئەم خۆپیشاندانەیان ڕێکخستووە دەڵێن ئەمڕۆ 250,000 کەس تێیدا ئامادە بوونە وەوە خۆت ئاماژەت پێکرد یعنی لە هەموو ئاینەکان و هەموو نەتەوەکان تێیدا بەشدارن و ئەمڕۆ گەورەترین خۆپیشاندان ئێمە دەزانی پێشتر یعنی هەفتەی پێشتر خۆپیشاندان بوو بەڵام ئەمڕۆ کە ڕۆژی شەمەیە و ڕۆژی پشووە لە بەریتانیا ڕێژەیەکی یەکجار زۆر خەڵک لێرە بەشداریان کردووە من ویستم بچمە نێو خۆپیشاندەرەکان لە نێو ئەو نزیک نووسینگەی سەرۆک وەزیرانی بەریتانیا سنوور بەڵام لەوێ لەبەرەوەی ئینتەرنێت باش نەبوو تۆزێ دوور کەوتومەتەوە و ئەمانەم لە نێو خۆپیشاندەرەکان بینی ئەمانە هەندێک دروشمیان بەرز کردۆتەوە و ئەو دروشمانەی کە ئەوان هەیانە ینی ئاماژەیە بۆ کوژرانی منداڵان لە غەزا من داوام لێکردن کە بێن بۆ ئێرە بۆ ئەوەی قسەیان لەگەڵ بکەم بزانم پەیامی ئەوان چییە هایە سلاو سپاس بۆ کاتت دەتوانی پێم بڵێی بۆچی لێرەی پەیامی تۆ چییە پەیامی ئێمە ئەمڕۆ ئەوەیە کە پەیامی مرۆڤایەتیە کە خوشک و برایەکانمان منداڵەکانیان زیاتر لە 1000 منداڵ لە غەزە کوژراون و جیهان سەیریان دەکا من کاتێک دەڵێم جیهان مەبەستم سەرکردەی وڵاتانی جیهانەوە هەروەها ڕایگشتیش لە هەموو وڵاتانی جیهان هەمویان لەگەڵ فەڵەستینن ئەوان لەگەڵ فەڵەستینیەکان و دەوان دەبینن کە نائەدالەتی و نادادپەری بەرامبەریان دەکرێت سەدان 200,000 کەس ئەم هەفتەی بەشدارن هەفتەی ڕابرد چەندان کەس هەزاران کەس لە ئیسپانیا لە مۆرۆکۆ لە هەموو وڵاتانی جیهان هاوخەمی فەڵەستین تەنیا سەرکردەکانمانن کە لەگەڵ وڵاتی ئیسرائیل دان ئەم پەیامی ئێمە بۆ وڵاتانی جیهان ئەوەیە ئاگربەست ڕابگەیەنن بۆ ئەوەی ئەم داگیرکاریە نادادپەروەریە کۆتایی پێبێت بەسەر فەڵەستین و بەسەر غەزە کۆتایی پێبێت ئەمە تەنیا غەزە نیە بەڵکو کەناری ڕۆژئاواشە و قودسیشە مەسجید ئەقسە مزگەوتی قودسە ئێمە لەگەڵ برا و خوشکە فەڵەستینیەکانمان هەموو ڕۆژێ نادادپەروەری و دژایەتیان دەکرێت میدیای ڕۆژئاوا چاوی خۆیان داخستووە لە بەرامبەر ئێمە ئەمڕۆ لێرین لەگەڵ ئەم منداڵانە چونکە هەندێک لە باوک و دایکانی ئێمە لە فەڵەستین نەیانتوانیوە منداڵەکانیان بەو شێوەیە بگرن چونکە کاتی گیانیان لەدەستدا چونکە منداڵەکانیان پارچە پارچە بوونە لە نێوجان تا هەڵیان گرتونە بۆی ئێمە ئەمڕۆ لێرین بۆی ببینە دەنگی ئەوان نیشانی ئەوە بدەین کە ڕایگشتی لەگەڵ فەڵەستینیەکانە زۆر سپاس یعنی وەک خۆت ئاماژەت پێکرد زۆرێک لە نەتەوە جیاوازەکان بەشداریانم خۆپیشاندانە کرد ڕەنگە راپۆرتەکەی منیشتان بینی بێت یەکێک لەوانەی کە لە خۆپیشاندانی چەند ڕۆژ پێش ئێستا بەشداری کرد کورد بوو من ئێستا یەکێک لەو بەشداربووانەی کە لەگەڵ ما ئافرەتێکی ئەفغانیە بابزانی بۆچوونی ئەو چییە هەڵۆ سلاو سپاس بۆ کاتەکەت و پەیامی تۆ چییە ئەمڕۆ لێرە خوشک و براکانمان لە فەڵەستین کوژراون ئەمە هێرش نیە ئەمە جینۆسایدە ئەمە ڕەشە کوژیە بۆیە داوا لە وڵاتانی ڕۆژئاوا دەکەین و داوا لە وڵاتەکەم دەکەم بوەستێت لە پشتگیریکردنی ئیسرائیل بوەستێت لە پشتگیریکردنی وڵاتی داگیرکەر و پشتیوانی لە فەڵەستینیەکان بکا و ڕێگە بدرێت خەڵکی فەڵەستینی بە ئازادی بچنە قوتابخانە و بخوێنن هەموو ژیانی ئەوان ڕۆژانە لە مەترسیدایە هەزاران کەس کوژراون ڕۆژانە دەبینین ڤیدیۆ دەبینین دایک و باوکان دەگیرێن بۆ و منداڵانەی لە دەستیاندا هیچ دایک و باوکێک نابێت ئەمە ئەزموون بکاتن پێویستە پشتیوانیان بکەین پێویستە دایک و باوکان هەوڵ بدەن بیان پارێزرێن بەرگریان لێ بکرێن نابێت هیچ منداڵێک تەواوی خێزانەکەی لەناو بچێتن خەڵکێکی زۆر مردووە هیچ کەسێک پشتیوانیان ناکات قوتابخانە و نەخۆشخانە و منداڵەکان بۆمباران کران ئەمە تایبەتی نییە ئەمە پەیوەندی بە ئاین و بە وڵاتەوە نییە ئەمە ڕەشە کوژیە و هیچ هۆکارێک نییە بۆ بۆمڕێژکردن و مووشەکبارانکردنی قوتابخانە من لە ئەفغانستانم وڵاتی خۆم بینیوە کە ناڵاندوێتی نامەوێت هەمان شت بۆ فەڵەستین ببینم چەندین ساڵە بەردەوامە زۆر سپاس سنوور دەمەوێت ئاماژە بە شتێک بکەم ڕاستە ئەوە خۆپیشاندانی فەڵەستینیەکان بەم جۆرەیە بەڵام جووەکان ئەوانەی کە پاڵپشتی لە ئیسرائیل دەکەن بە شێوازی دیکە ناڕەزایەتی دەردەبرن بەڵام ئەوانیش بڕیاریانداوە دەست بە خۆپیشاندان بکەن لە لەندەن وا بڕیارە ڕۆژی دووشەمە لەبەردەم کەناڵی بی بی سی خۆپیشاندان بکەن و داواکاری ئەوان جیاوازە سنوور داواکاری ئەوان ئەوە نییە کە
کشتن را بگیرید اوان بجوری او چالاکوانانی کمن قسم لگالیان کردون داوا دکن که بی بی سی کاتک ناوی بزودنوی حماس دهنید با تیراریست ناویان ببات دست خوش بلوان عماد دین راستو خول لندن لگالم بوی سپاس